سلاوتان لە بەخۆشەویستان خۆشحاڵم لە زنجیرەیەکی نوێ لەگەڵتانم لە تەواوکردنی چیرۆکی یاری Assassin's Creed Valhalla. لە زنجیرەکانی پێشوو ئێمە زانین کۆمەڵێک شتی زۆرمان بۆ دەرکەوتو ئەویش ئەوەیە کە کلانی ڕیڤن کلانەکە ئەیڤۆر هاتون بۆ دروستکردنی هاوپەیمانی کاتێک کە ئێمە ئەچین لەسەر ماپەکە شوێنێکی تر دیاری ئەکەین شارێکی تر ناوچەیەکی تر دیاری ئەکەین تقریبان وەکو چیرۆکێکی تازەی لێت بۆ ئەو ناوچەیە بەڵام هەموویان پێکەوە چیرۆکێکی گەورەتریان هەیە کە بریتە لەوەی کە ئەمان لەم شوێنانە مەجموعەیەکی زۆر هاوپەیمانی دروستکەن بۆی شەریان بۆ دروست نەبێت و وردە وردە بە حسابی خۆیان هەموو ناوچەکە داگیرکەن هەموو ناوچەکە ببێ بەی خۆیان ئەم لەگەڵ سیگرت باشە لە زنجیرەکەی ئەمڕۆ ئەبێ بڕێ بەرەو ناوچەیەکی تر ئێستا چی ناوچەیەکی تر هەڵبژێرین و بەرەو تەواوکردنی چیرۆکەکەیەکی بەڵام خۆشەویستانم هیوادارم لە سەرەتای وەک پشتگیرێک بۆ کەناڵی کورد گەیمەرز لایکی ڤیدیۆکە بکەن بە هەمان شێوە دەتوانن لە کۆمنت ڕای خۆتان بنووسن ئەگەر تازە بۆ کەناڵەکە لە خوارە بۆکسێکی سوورە سەبسکرایبی کەناڵی کورد گەیمەرز بکەن ئەنجا با بڕێین بۆ لای ڕاندڤی بزانین چیرۆکی یاریەکە بەکوێگا یەڵا ئابرا ئەگەر بەپی ئەم ماپە بێ یعنی بۆ نمونە 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15 تقریبان 15 شوێن ئابرا لەو 15 شوێنە خۆی ماوەریمان نەکردووە یەک ئەمەمان کردووە لندن چین بۆ لندن وەستەمانە قوتیان زۆرەوێ ئابرا ئەبێ ئەوە چی بێ قوداوای قوتی 250کە ئەبێت چی بێ ئەمە شوێنێکی ترە بام لەوێ دەسێکم با لە کەمەکانە بڕێ با چین بۆ لندن بزانین مەسەلە چی یەڵا A wild city, one that Halfdan Ragnarsson tried to claim for himself years ago, but it resists all attempts to be held. Hytham claims the city is overrun by a strange cult, the Order of the Ancients. He asked that I track them down and kill them. Doing so may help the honest people there, and earn us an ally in the process. In a city so chaotic, it is worth a try. Approach by the north gate and start asking around. Babri. Sabotan basakam masalachia. خۆشەویستان ئەم شوێنەی کە یەڵا ئەوەی کە لێرە ئەیڤۆر بە ڕاندڤی وت بۆی باسکر باسیەوە کە ئاڵێ وەختی خۆی هایثەم پێی وتم باشە باسم و هایثەم ئەگەر بیرتان مابێت لە زنجیرەکانی پێشوو لەبەرەو گەر زنجیرەکانی پێشووتان نەبینی و بڕۆ سەیریکەن ئەڵێ هایثەم پێی وتم کە گوایە ئەو ناوچەی لندن مەجموعەیەکی زۆر خەڵکانێکی گروپێکی لێ بە ناوی The Order of the Ancient یعنی ئۆردەری کورتێکی ئەو ناوەکەی ئۆردەری خەڵکە کۆنەکانە کۆنن نازانم ناوەت ناوە سەیرە بارحاڵ ئەڵێ ئەو خەڵکەی زۆر زۆر لێ ئەو ناوچەیە پێی وتم کە بڕۆم بۆ ئەوێ و هەروەها بیان کوژم لە ناویان بەرم باشە ڕاندڤیش ئەڵێ ئەو ناوچەیە با بڵێین پێشتر هیچ کەسێک نەیتوانیوە داگیری بکە هیچ کەسێک نەیتوانیوە بیگرێ بەردەوام شەڕیتیە بەردەوام ئاژاوی تیە ئەمانە ئەیڤۆریش ئەڵێ لەوانەیە ئەگەر من بڕۆم باشە ئەڵێ لەوانەیە ئەگەر من بڕۆم بۆ ئەو شوێنە هەنێک خەڵکی ڕازگۆ لەگەڵ یانە قسە بکەم و یارمەتیان بم لەو پرۆسەیە لەوە چی لەگەڵمانە ڕێبکەون یانی ببن بە هاوپەیمانیان ڕاندڤیش پێی وت دەکەواتە بڕۆ بەرە و باکوور کە بەرەو باکوور ڕۆشتی ئەنجا و کاتە ئەگەیتە و شوێنە یاڵا بابڕێ ئەنجا بە حەزەکەی تۆ زێ ببەلەم بڕۆین بەرەو ئەو ناوچەیە بەرەو لندن یەڵا جەوێکی زۆر زۆر ئەجایە بوو جوانی هەسێ و جەوەکەن خوا جوان نییە یەڵا خۆشەویستان لەگەڵ ما من تاوە کۆگەینە لندن یەڵا خۆشەویستان ئەوە گەشتین چەی ناوی شارەکە کە شاری شەڕ یەڵا سەیریکە وەڵا هەر بە جدیڵی شاری شەڕ ئەمووی تەپوت و زوشتەوە چیە دەرایە یەڵا تاوان ئەیڤۆر جگە لەوەی کەێ بە هاوپەیمانی دروست بکە لەلایەکی تریشەوە بە قسەی هایثەمەکە کە ئەو جەماعەتی ئۆردەرە بکوژێ زانن بەرحاڵ با بڕێ تۆ سەیریکە داوای وان لێکە لەسەر خۆ بنیانی ئەڵێ مشتەکان باشەکەینە ئەم وەزع شێواوە چاکەکەین و
بەوەش ئەڵێ دڵخۆش بە و ئیجاڵێ یتەوە سەر پێی خۆت بە کورتیانی بە مە لەماوەی کەمای ئەوە سەر پێی خۆت Hey, most hours of the day you can find him at the old villa, dealing with old manor in Avery. Stow! Hey, how are? Avgos wants his cut of the summer harvest, shit Carl. Huh? What's the hold up? Gentlemen, the farmers of Mercia have paid their burden already. If Avgos wants more, he can petition for it. Petition for it? Well, you can tell that old mud merchant that if he wants his apple, he can bob for it. Belongs to Master Ame, sir. Bob for it! That is filthy. بەرە ئەوم بەدڵە ئەوم بەدڵە ئەوم بەدڵە یەڵە ئەوە م یەڵە یەڵە ئەوچی بۆ عەرەکەیە ئەو حەرەکەی تازە بوو ئەوە چی ئەوە خۆ بوو بەیاریم ساڕە ئەوە چییەکە تاو You give some hard knocks yourself. Rold, be a good lad and prick the names of those that pay their food tax, will you? Right then. You've some dealings with Governor Trigger, was that it? I will have dealings with any who can deliver fair friendship with my Raven clan. If that is you, then all the better. Ah, no. Trigger's your fellow. I'm the Shire Reeve of Lunden's westerly half. I keep things ordered and fair. Shire Reeve is not a name that rides easy on the tongue. Reeve's my title, sorry. Stow's my name. Stow of Lunden. Stow. It is good to meet you, Reeve Stow. Lunden sits on sturdy shoulders. To be fair, I'm not the only Reeve. There are two of us now, and the governor to boot. We do our best in these times, wild as they are. Take me to your governor, Stow. He sounds like a man worth knowing. Right then. Station field, flock shepherded, and off to Trigger we go. خوشویستان ئەوەی کە لێرە باسییان کرد جارە پێشە مشتێکەکە ئیڤۆر هاتووەتە ئەم شارە لندن بۆم شوێنە بۆم ناوچەیە هاتوو بۆ ئێرە با بڵێ قسە لەگەڵم پیاوەکان پیاوە لە سەرەتای وا دەرەکە و کە لەگەڵ خەکەکە قسەکە و ئاگای لێیانە بێ و ئەڵێ وەزعەکە وردە وردە بەرە و باش بوون چێو خەمتان نەبێ بۆ کچە بچووکەی و دڵە خۆش بێت و ئەمانەوە پیاوەکەی تۆ بەم زوانەکەی تۆ سەر پێی خۆت و مانە ئەمە کورتێکی خەریکی ئاگاداربوونی ئەوانەیە ئێڤۆریش پێی وت کە ئاوە سێرتەکەمانێ وەکو بڵێ ئاگاد لێیانە و ئەمانە و خزمەتیانەکەیت ئەی ڤۆرباسیەوەکە لەگەڵ یا کە ئێوێت لەگەڵ کەسێکا قسە بکە ئەڵێمێ لەگەڵ کەسێکا قسە بکەم کە سەرکردایەتی ئێرە ئەکا بۆ ئەوەی بە کورتیەکەی هاوپەیمانێتێک دروست بکەین لە بینی هەردوو لامانە باشە ئەوی ژەڵە دەکەواتەوە کەسی کە تۆ بەدوایە گەڕێ و کەسی کە تۆتەوێ تریگەرە باشە ئەبێ لەگەڵ تریگەر قسە بکە ئەویشتی تریگەر کێ ئێوەمانیانی بۆی قسە لەو بابەتەوە بکەن لەو کاتەیە ئەو مەزوا خەڵکە هاتن بیانوی ئەوە یانەگرکە یانوت بۆ ئەوەی کە ئەو شتانی کە ئەم کۆتان کردوتەوە ئەم ماوەیە ناوی کەسێک یانا فلانە کەس داوای بەشەکەی خۆیەکاوێ بەشەکەمان بنێ ئەوی جووتی ئێمە بەشی خۆمان پێیاوە ئەوەی کە لەسەرمان بۆ یاومانە پێیان ئەگەر ئەو زیاتری ئەوێ ئەبێ داوای بکات بە شێوازێکی با بڵێن ڕێک و پێکانە داوای بکات و ئەمانە ئەویش سێوێکی لە کابراکە سند و باڵێویشتی دەکەواتە بە ئاویش بێ خۆی بیبا باشە بە شێوازێکی ترەتی بەرحاڵ ئیتر بوو بە شەڕ باشە لە کاتی شەڕەکەی هەردووکیان دەستخۆشیان لە یەکتر کرد کە بە باشی شەڕەکەن ئەو بەی ڤۆری وت زۆر باش شەڕە کرد ئەویش بە هەمان شێوە بەوی وت کە لندن لەسەر شانی کەسی با بڵین بە قوت و بەهێزی وەکو ئێوە وایە ئەنجداوەتی تریگەر خۆشحاڵە بێ بەبینین کەسێکی وەکو تۆ و خۆشحاڵە بێ کە با بڵین هاوپەیمانی لەگەڵ دروستکە با بڕین بەلای تریگەر ئێستا بە حساب لەگەڵ ئیڤۆر هاتووە بەلای تریگەر با بڕین یەڵا جەمادە و گەشتین هەڵە شتێکی هەڵە هەیە بە شتێک ڕوویا بێ
What's happened here? Alev khwena tbabrin tazir jawi shalay chili ra ruya wa mana khalki ali bashbun khalki bashbun ahbra Allah jama ali ra shar druz bu har sharaka nay shari shara God no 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 It took 3 arrows to kill him Abra were an insult To sayni ke sari an lekrdu to mutir shapena bas bas ha o pasha ke ana Allah pasha ke ana abzan No need for outsiders, though. It's a private matter. There's no cause to be leery. Eivor had my back in a brawl at Cripplegate. More thugs from the garrison. You must be a real broker to hold your own against those shithugs. It's time to fatter those men, Stowe. It can't go on like this. If this one had a head, you'd be calling him Trigger, yes? Your governor. God above, the man is dead. We'll get along well, you and me. You must be Erke, London's second reeve. Erke Botelson, yes I am. Are you telling me this gut bucket called me second reeve? First in the Eastborough, and a man I trust with my life. Stowe's never been a good judge of character. Erke, this is Eivor. He came to meet with Trigger, to seal the bonds of friendship with his clan. He would have welcomed you heartily. He was a trusting man. And that got him here. Have you found anything? I just arrived. The killers left a ladder on the body there. I'll have a look around. Trigger had been at all times. پاشاکیانه لاشی سرکردکیانه باشه لاشی تریگره وی که بحساب ایور هاد بوی قصه لگلاب کاتو بحساب ریب کون هاو پیمانی دروس بکن او بوی رای گرمس که قصه کن بوی قصه کار من تکل نمی باشه دو ایو ایور پرسیاری کرد باشه و هیچ پیاوه که پی نخوش بکم شتیان بسراتو جا او کابرای ترو تیویتی بسی تیر امرد بلام تیرکانی تر همویانو که سوکایتی همو تیریان پیوانه و سریشان لکردو تو بردویانه باشه دو ایفورو تی باش اگرم لاشه سرکی بوایه شه وزی پرسیاره که جوان نبود اگرم لاشه سرکی پیو بوایه اما تریگره بو اویشتی کابراکم مردو و توزیک برز و قصب که با ایفوری بود جا پیش اوش کابراکم و تی اما نمانو کسی بگانه لیره به مشتی که پیوندی با خو مانو اشتی که شخصی اشتی که پیوندی با ولاتی خو مانو ام کسی که لگلتا اویشتی خمونه به اما یارمتی هم لشروشتا در لگل او سی کسی که باسی کرد اویشتی که تو لگل اوانه یاشر را کرده به کواته به کسی که بهز بی یا کسی که با قد بی ابی کسی که جواز بی که تو امتیاز لگال آن عشر کیان به هزوشت بی دیو باس یه وی که روی اما ایفوره اما ایمید لگال پاشا که معنا بابلین هاتی بو بوی قصب که تو هاو پیمانی درست کین ابی جوتی اگر تو به هاتی تا قصب لگال کرده تو زور زور بدل ابو ری کوتن لبر اوی او کسی بو کزور سی قیبه خلقی اکرد هر سی قپی کرد نکشی گیاندی بمروج یعنی گیاندی بوی که آوها بتیر بی کوژن انجاوتی تو ابی او کسی که لگل ستو ابزم ناوکی نیو کابرای تر وی که لگل مانه لگل ریفا کیتر ما بلین اما او کابرای حاکمی او شوینه حاکمی بشه کی شارکه یا ناوچکه ام کابرای تریش ایرک شتی کیوه ناوکی حاکمی لای کی تری شارکه باشه یعنی بکورتی که هر دوکان لگل ام پاشایه بحساب سرکردهاتی و شو او ناوچه یکن ایش تو بی پیاوی دوم بی کواته ایش تالا کی بمنی تو پیاوی اما بیوتی که من پیاوی دومم کابراگی روشی و تیم بس موه که پیاوی یکم لو ناوچه فلان اوش دی قینا که مشکل نیه ام کابرایا هر شوازی در برین کانی بو وصف کردنی کاراکتر یکی تر یعنی کسی کی تر بو شوازه استا یعنی بزنن اما چون چونی رویاو یعنی لو تیه بگنی اما بلگا کوب کنو لم جوریا و بزنی اما چون رویاو باشه یالا که بلگا کارم کوب کردو بزنی چی رویا اما لیره هنه کلو پلی پزیشکی وشتی دوزیو تو غلی لو چیوان بکاره نوی بو لیکردنوی سری سه شوین پیش لیره هیا دو دانه هم پچوک دو دانه هم زور گوری اوه چیه؟ ای هاوار تو سی و زبلا حکن یلا دیو آوریم بلگی تر بدوزینو حالا یستا که مزانم لیره چی روی یاو باشا لیلکاتی خوی نامه ای که باید لیلکاتی خوی نوی نامه که لید را و باشا او تا سربازه کشیان مشتو lifted by the bigger man a third attack took his eyes then came for Trigger's head symbolic headless leader
eyeless guards. The killers were without fear. This killer was a message. Their footprints leave together. Three sets, heading back to the courtyard. The letter mentions three heretics, named only by Manicus. The leech, the arrow, the compass. Signed by someone calling himself a poor fellow soldier of Christ. Poor fellow soldier. Odd name. Three names, three killers, as you said. Baltersack. It could be anyone in London. Who can we trust? Only the people in this room, I fear. Even that would be unwise, until we know more. Oh. The arrow is described as a pugnacious Dane invader. That describes too many in London. The leech hails from Wessex. London is home to many of them as well. And the compass, a Frankish captain. Less common, but no face comes to mind. What is this symbol here? I recognize that from the Mithraic temple. I passed it on the way here. Mithraic temple? Is that a church? A church? Heavens, no. Mithras was a pagan idea. A so-called god beloved by the ancient soldiers that built this city. Our city is overrun with cowards. We may be next to fall if we don't resolve this sick fermentation of hate. I've told you, this city answers to blood and power. We should serve as such. I can't leave him like this. He's... I need to. We'll get the church to see to it, Stone. No. No, it should be me. I must ready him for judgment. I understand. Only get some air from time to time. It reeks in here. Shall we, Broga? خوشویستان اوی کلیر روی اجاره پیش مشتک زانیان که بابلین پاشاکه یان سرکردکان چون چونی کجراوه چون هاتون بوی به شوازی رسمکانی تر مشتکانی رون کرده و چون نکی کمی سوتی لیره و در پچه اوی شان گرد و دویا و ام سربازی تریش به همان شوه هل واس راوا ایتر باسی و که علی سی کس وادره که سی ناو لنامکه هاتو بلان به ناوی ناوی کی نهینی ناوی علی ناوی که ناوی لیچ ای که ناوی سی ناوی تریشی بود باشه که ناوی آرو لیچ اوی ترسل خیالم نماو او سی ناوی سیره هینا وتی کواته سی بکوشه هیا وتی بلام او وصفانی که لنامکه اکرا و او جوره کسانه لناو شارکه زوره ایم چون اتوایم با آسانی بیاندوزینه با آسانی نه اندوزینه وتی باش ایم علامت معنی چیه اویش تیو معنی پرزگاه که کل رگه بابلین من که اتون بایره بینی مو که برای بحثا بینی وتی ایسا رون برای او پرزگاه با دوزینه وی بحثا بلگی زیادتر بوی بزانن که مسئله ام کشتنانه چیه و چینیه و که امری پیکردونو چون چونی بابلین شارکه بپریزن لو بکوچانه باشه. یلا انجام بریم برای او پرسگاه بزنیم. مسئله او پرسگاه به کیه قبلم؟ او کابرایتر لناو قصکانی شبه من شیوتی که نه بیت املا شیبه و شیوازه به جیبه لدیاره به شیوازه کی بررزه و ایو بررزه و بابلین بخاکی بسپیره و امجورشتانه برحم راوسته بیره بگرم باش Well guarded for a tank. I'm a cousin level is number Zabeto. I'm Halkash Kamakino. What's she? اما تو راسته ام تیرو کانه لیرو لیو اپی اسکا لیرو برو مخواره اخ خواهی تی تا یلا یعنی بزن کی امریکی کردوه ها کی امریم کشتنه در کردوه کی امری کردوه کام کسانه بکشرین ایورین بلگب دوزینو یلا جمع دم لیری کی کنه بنوی کمپس باشه کمپس ارو لیچ اما ناو که انا دیاره داوی هی زیاتری کردو خلکان انت خلکی زیاتری کردو بو مسئله تیرو کوانو شد لناو چیک ایوری شاله بیوی سکا کبرم سر یگلو شینه بم زانم او شینه کوی داوی هی نی لیکردو داوی هی زیاتری لیکردو یک دخو کلیل کی ویز بس من کلیل کیو بینم او انجا او پرچانی که دروس کرده یکی گلو پرچانی ها شرکه ان پی بلیم سری کابرا که ان پی لیه کرده بو باشا که اماش باسی وکا که اصنگر یک دروسی کرده و کاتی دیاری کرده و اندانا و بحثا بو بوی پرکی بنی
هەمووی پلان بووە. مەجاری ئاسنگەرێک شتەکانی دروست کردووە و لەو لاوە کەسێک بەناوی کەمپەس داوای هێزی زیاتر و تریکانی زیاتری کردووە. یڵ بزین بەڵگەی ترە دۆزینەوە. جەماعەتن جایسا تقریبن هەنێک بەڵگەمان دۆزیەوە وەک بینیتان. ئەێ بڕینەوە ێسە قسە لەگەڵ ئەو دوو کابرایی تر بکەین. ستیو لەگەڵ ئێرێک شتێکی وایە ناوەکانیان ئەبرن قسەیان لەگەڵ بکەین و ئاگاداریان بکەین لە مەسلە جا ئەڵێ چی ئەڵێ وڵا چاوەڕێەوە کەمیان تەوەقوعیەوە کەم کە لەم شارەیە خوێنڕشتنی زۆرتر ڕووبا بەڵام بەلایەنی کە سونن نانێکە ببیخوا سونن قەلە ڕەشەکەیەتی ئەمێ ئەوە سونن نەباشە یڵا بابڕین هەواڵەکەیان پێ بگەینین سێم شوێنە چەند جوانە سێو پیکەرە جوانانە یڵا مابڕین هەواڵەکەیان پێ بگەێنین ئەوشتانی کە دۆزیمانەتەوە پێیان بڵین و جەبزەی چی ڕۆیە گوناهیشن تخواام خەڵکە Trigger wasn't killed because you want to plant a few trees and fix a few roofs in London. Looks less like a meal for crows in here. Eivor, you bring good findings, I hope? A few sheets of vellum. Notes between members of a secret society. The Order of the Ancients, they are called. Order of the Ancients? That would take some time to explain. But know this, that I am here to kill them. In London, it seems the compass is the head. The arrow and the leech are his hands. Pet names and secret orders. What a crock. Do we know anything we can act on? Let us not waste any more time. We'll find the arrow and the leech. Killing both should drag the compass back into port. So, I will catch you at the Western Market. Count on it. And I'll make for the keys. There's another few bodies there to fish out of the muck. It could be the leech is back at work. God be with us, friends. Go in his name, and be protected by him. یاڵا خۆشەویستان ئێستا بۆتان باسەکە مەسەلە چییە؟ ئەیڤۆر باسیەوە کە بابڵین بە پێی زانیاریەکان کە ئەیڤۆر دەستی کەوتووە باشە لەسەر ئەو مجموعەیە کامپس The Leech لەگەڵ ئەوەی تر ناوی چی بوو ئارو باشە ئەم سێ کەسە ئەم سێ کەسایەتی ئەم سێ دوژمنە ئەم سێ بکوژە ئەیڤۆر پێیان ئەڵێ کە ئەمانە جارە پێشە مشتەکاتە ژوورەوە مە قسێکی باڵێن ئاسایی بوو کاتە ژوورەوە وتی لێرە شتەکان وادەر ناکەوێت کە ژەمێک بێ بۆ قەلە ڕەشوشت بارحاڵ بەمەسی قەلە ڕەشەکەی بوو یاری بەسی لەوەی کە باسام شوێنەکەیان وردەوردە پاکردوتەوە باسی وە کاڵێم سێ کەسە سەر بە ئۆردەرێکن کە من هاتووم بیان کوژم وە وا دەرەکەوێت کە لێرەیە کامپەس سەرکردەکەیان بەیان بەڕێوبەرەکەیان بێ و کەسە بێکە لەسەر و ئەوانەوەیە وهروەها ذەلیچ لەگەڵ ڤی ئارۆ و ئەمانە دارودەستەکەین باشە ئەیانەوێت ئەمانە بکوژن بۆی کە ئەمانیان کوشت بە کورتەکەی خەڵکەکە لەم جۆرە خەڵکە لەم جۆرە دوشمنانە ڕزگاریان بێ بۆنەوە چۆن پاشاکیان کوژراوە ڕزگاریان بێتەوە ڕزگاریان بێلەوەی کە خەڵکی ترە کوژێت چونکە یەکێکی تریان وتی من ئێستا چم باڵێن ئەو لاشانەی تر دەرێنم لە ناو قوڕا و زەلکا و شتەکەیا کە تێکەوتووە ینی بە کورتەکەی خەڵک زۆر ئەکوژرێ بە شێوازێکی نهێنی بەڵام ئەیڤۆروتی من لێرم بۆ کوشتنی ئەوانە وەوتیشی ئەگەر ئێمە بتوانین ذەلیچ لەگەڵ ڤی ئارۆ بکوژین ئەگەر ئەو دوانە بکوژین ئەو کاتە ڤی کامپەس خۆی ئاشکرا کات و خۆیتە دەرەوە ناوەکانیان یانی ها ناوی سەیریان لە خۆیان ناوە باسا بۆی ئاشکرانە بن ئەنجا ئێستا ئێمە ببڕین چی بکەین بڕۆینێکی گیتریان بدۆزینەوە بزانین یان ذەلیچ یان ڤی ئارۆ توانی بڕین بۆ یەکێکیان بەجارە با مەرحەلەکە پشان بە ئەنجا بزانین چی ڕۆیە یەڵا جەماعەت با بڕۆین ئەمەیان پێم وا بێها لەیان نووسراوە باساب لەسەر ذەلیچ ئەمەیان دیارەوەیە جار یەکەم جاریانەوە ذەلیچ بکوژن بیدۆزنەوە بیکوژن یەڵا با بڕین ئەی هاوارە وەچی وەلا شوشتر لە وێنەوە بزانین ئەمە لیچ وای کردووە بەڵێ هەموو ڕۆژێک با بڵین لاشێکی تازە لە یافڕە درێ ئەی هاوار Definitely the leech's work. How can you be sure? Their eyes are scooped out. Black, empty caverns. Same as Trigger's guards. Must be hundreds of people passing by here each day. Anyone see them dumped? It's the riverbank, Vinner. Every crooked dealing in this city goes through here. Heard from Stowe yet? About the arrow? The leech is my focus just now. Does something worry you?
Ah, no, just checking up on the old Sparrowheart. You two are close, like brothers. Yeah, yeah. Close like brothers, you could say. Erke! Tell me it wasn't her! It wasn't your daughter, dear Kitha. Take a breath. Oh, thank Freya. I have such a fear I will find her down here. She works errands for a smith who sends her to these docks. Most times at night. I cannot stand it. She works for a blacksmith. Do you know where? Never told me his name, nor where he hammers. Tight-lipped about everything, this stubborn girl. I haven't seen her in 2 days, and feared the worst. In London, you must always fear the worst. What sort of job did she have? Ran errands and the like. She would make a delivery, trade it for hacksilver, and scurry back to her smithy. Do you know the name of the man? Name. But I wish I did. I would box his ears and harvest his nuts. Anything else you remember? I had a neighbor once tell me she saw Regna, lingering for a time under the London Bridge. Worried me sick hearing that. That is a good place to start. Oh. Thank you, Gila. A shady smith, a missing child. It's a lead with some weight. London Bridge after sundown. It's worth a look. Good. I'll hang about here and keep things calm. Sabotan basa kam jamaat nasrachiya. Don't drop your guard around these dogs. Do I look like one who could? Koshavistan. Awi kelira ruya nazam tkhav zay la shakan lira toam serib kam mozam lira hay la shakan. او مجموعه لا شيء كلويا دان رابون كلويا فرد رابون بحسابي سكاني ايريك بي اما ايشي كرواتسيا وديمانا جوانا بالي رخصب كين يلا علي سيرانا وشيا سيو ديمانكا برحم علي مجموعه لا شوشتي كلويا دان راوا بحساب ايشي كسكا بناوي ذليتش ام بيشتري جهازان يريم على سركو كردو علي بشي ازان يلا بشيوازي كشنكا يعني شيوازي كشنكا يعني بهمان شيو كجراوكا سربازكاني بحساب باشاكا يعني سركردكا يعني كجرابو لبر بالن اما ايشي ذليتش همو روجي كيش لا شي كي تازل بيا فرادري خلقي اترسي خلقي بابلين كاموز ابيني اترسن شكا بو هي بياني يكيك بلوان خزمكيوان بكسكيوان بي لو كاتا جنة كتير بفل الرأي كردوتي إيريك تكابيوم لكك شكي من نية يعني كشك النية لاشي أو نية أو يجالي خم نبي خم خو لاشكي أو نية هم جارجة ونبو أو يجالي دو روجة ديارنا ما ودايما ترسم زور زور لو ترسم كروجك لاشكي لي ربي بين مو أو يجالي بابلين برسياروشتيان لي كرد كو بابلين كشكي إيشي تشي ومانا تشي كردو تشي نكردو بس يواكا كبحساب لقل آسن غريكا إيشي كردو يعني بابي زاني عيري كان أهاوتم آسن غريك جهاز وشتاكاني دروس كردو وهي أوي سري باشا كيان بيلي كرد بو باشا علي لقل آسن غريكا إيشي كابلام آسن غريكا بهي شوازك ناوكي خوي بي نوتوم نازم ناوي تشي ووكششم هيچ قصي نكردو هيچي نوتو درباري إيشكي وأمانا بلام علي كسك بيني ويتي لجر بردك يا صاحب رفيقي كي ديار بيني تي ازم شتي كيويد لجر بردك بيني ويتي كلمه تشاوري كردو تشاوري كاتي كي گونجاوي كردو لبرو ايفور علي من بروم لجر بردي تشاوري كم لو تشتي كم بودر كيو لو تشي هنك زاني ريم دسك بي كب زين مساله شي وتشينيا اس سبع حساب يبر بر او برد او كي ايفور اي كاليريا لقل اريك بريتي لدو زينوي ذليتش چونك ستو برسياري ليكركا نا ایرک پرسیاری که وقتی ایلگال ستو هیچتان کرد هیچتان دوزی و ایلگال ستو چیه و چی نیا درباره The Arrow هیچ قصه یک تان کرد و ایشاله جاره من اصلا موی The Leech بدوز ما اصلا این برو دوزی نوی The Leech بس او تعالی بس لشوه داره که با سلابی که این بشو حزی یکی با کاتا کب که این بشو یلا یلا تا راوستا اوش شوية نكي هوانيا بصالي اللي رخو بشارو بالي رخو ما بشاري نو اه كيه اللي هو عاصر غيرك بي best follow him see where this leads اللي هو باشتر دوائبكم زانم بو كيوه روا يك دقا اوه دوائبكم باشوانيا مستوى صوتا وشتا سوزي
ابي واد يكين ابت ما مدرى كان ذس كلاود ووك اني فاستر علينا تو انا تو زخيرات البروه اخوا ام امشي يا ري اساسا باركوراني يا ري اساسا زور قشا كم امشي وازاروي يمنا زاني كيرفول ناو وي نبا من ما ولد لبركم هاو باشترا بلي ما اسم غيرك ابي Is this the place or no just meandering Basta basta اوه الله يخوز زيدك يا سروتي بابرين لجر بردك يا تشاور ركينو اشتاك ما بدرك ابرا جا اقرب يا معنزان اللي ريال شو انا كلا ترسم قوري بيه اللي هو باشتر اللي ريب يا معنزان يك دقا يبرو راوس راوس انا شو خانوي ناورست تاين مسألة شيء راوس تا شم خانوي ناوراست باش كم خانو خان ام خانوي ناوراست راست خانو راست كبي ها اما امي ناوراست زين مش اگر بو بشر ايش تشيب كميتر بو بشر وايا باش كنا نبي بشر بس قربوش مشكله نيه ايه طبعا انا ابو بشر هادي يو ذا بيرس ام اولد او هو ذا فاك ار يو تو كيت بس بلا من هاوريتهم يا والله ميكيكم لقل ايوام لكيكم لقل ايوا يا يان بلا من برسياركم بوصل لميكيكم ليوا يلا دي ديارة مع سنقرك I am with the order The leech bade me give you a message بشار اسنقرك برايب يكردين اسنقرك من هاو خلطان شويني كساكمان دوزيو لخو لخو بوشتوا بجاركا تي راز درشي برا وچيه ترا وچيه بس يا ويكر كبحساب ام درباري ذا ليتش اي بيقسي لقلابكا بس يا ويكا ك اي بين يعني بيقسي لقل بحساب او جنيابكا ذا ليتش باشا خويك دخل شباب دام شرطه بيسبو تام بس ايه اما تو هيك دقت خوا وچیه؟ یلا اماتوش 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 زورن يلا زور باشا خوش ويسا لقل اصن قرى كيه باس يوانا قرى بحساب ايغور ابيس قصة لقل او جنيه بكا ذليتش بكا بحساب ايج ناوكي بيود اشكرا كيركا ناوي تشيه اشكرا شكركا لكوية استيما توين مرين بوش شوانا كو بيديو زينا وجا سالتا براي بيانا كرت
بەڵام ئەم قسەیەکی پێوت ئیتر بەوەی یا بڕوای گرتی تۆ لەگەڵ خۆباری تا هەڵمان خەڵەتان شوێنەکەشیمان دەستکەوت جا باسیەوەی کرد کە بەساب ئەیڤۆر لەگەڵ لەگەڵ و ئۆردەری ئەوانە و هاتوون پێی بڵێن بابڵین لێپرسینەوەی لەسەر بکەن یان قسەی لەگەڵا بکەن لەسەر ئیشەکانی کە کردوێتی ئەویشتی بەڵام ئەو هیچ کاتێک هیچ کەسێک بەبێ هۆ ناکوژێ ئەویشتی ئەو پەیوەندی بە تۆ نییە ئەکە ئێمە چییەکەی چی لەگەڵاکەین و چی لەگەڵان ناکەین لەبەرەوەی ئێستا چی نەوش نادۆزینە بەساب ئەوە تاڵێ ڤەلیچ بدۆزەرەوە ژنێک کە نازانم سیستەر نازانم چی وابزانم قەشە شتە بە پێی قسەکانیان بێ با بڕۆین ئەمە تۆش بر هەموویانم کوشت ئە نابێ لەم شوێنە ببین ڕێم کوا کەس دیار نییە باشە بێ لە کوێ بێ کامەیە ذەلیچ ئەوە تا وتە ئەوە تا ئەوە تا باشە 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 یلا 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 تەواو ئەوە ذەلیچمان کوش جەماعەت ئەگەر بە پێی زانیاریەکانمان بێەوە ذەلیچ بوو ئاسنگەرەکە شوێنێکی ئاشکراکە یلا تەواو و ئەخیرەن ئەوە ذەلیچ ئەمە جارێ ذەلیچ کۆمپەس لەگەڵ ئارۆ ماوە ئەوە ناوەکانیان ناوە سەیرانە پر بەسە هەڵێ بۆ هەموو مردووەکان کە ئێمە کۆیانەکەینەوە من و تۆ گێک واین I suppose I've been greedy in my research. Oh. But not for lack of care. The ancient ones, the arbiters, they built us out of simple pieces. So easy to break, so difficult to mend. There must be an improvement. We should be stronger, faster, smarter. I could have fixed us. I could have made us better. We are blood and bone and spirit, Freda Swith. Perfect as we are. Free the sweat. Free the sweat. Now. You've such beautiful eyes. Finish it. Would you? Oh. والله جماعة دو أبزانم أو لاش شي كلاوية كوتو والي ألي وابزانم أو أوك تشي كديار نماوة كتي أو جني أويشان كشتو تشاويشان در هناوة بارحا خوش ويسان وي كليرا باسي كر ذليج كاتي كشت من باسي يوي كر قصاكي أودنم باس كر بالان باسي يوي كبحسابم ريسير چي كردو اللي أقولي نوي كردو اللي سر وي كتون بتواني مروفا كان بهي السركة ألي إيم بو شوازي كدروس كراوين لاوازين بهيزين بابلين توانامان كمو أم جورشتانا منم تواني أبو تشارة سركين منم تواني ئەو شتە کۆتایی ببێنم ینی بۆ ئێمە بە قوت بین بۆ ئێمە باشتر بین چاکتر بین بە کورتەکەی بەحسابی خۆی ئیشی لەسەر ئەوە کرد کە ئینسانە کە بە ئاسانی بۆ بڵین شکاوی تیا ڕوئەیە بە ئاسانی پچەنەمانەوەی تیا ڕوئەیە یان زەرری بەرەکەوێ میسێتی بە قوتریکە ئۆدن جاخسەکەیەوە بوتی بەوەی کە تۆ کوشتانی بەسیلە بکە خەڵکە زۆر کوشتووە من و تۆ وەکو یە گواینەوە نە خەڵکی کوشتووە یانەوەە ڕۆحی خەڵکی کێشاوت کوشتوتن باشە ئەجا باسیەوەکە ئەو کچشی کە لەویا کەوتبوو باشە بە پێی قسەکان بێ بە پێی زانیاریەکان بێ کە باسییان کرد
ئەو کچەیەکە دیار نەما بوو ماوەیەک پێشێ سەدایکی بەدوایە گەڕا هاوت ترسم کچەکەم بێ ئاخری ترسەکەی هاتە دی یەڵە بابڕین بابڕین بەلای کابرای قسەکانی بۆ بگێڕینەوە ئەجا دوای وەکتێبێکیشی پێیا لەگەڵ شتێکە بابزانم هەمانە و شتەیەکە کاتێک کە کەسێک لە جەماعەتی ئەو ئۆردەرە کوژی هەموو جارێگە و شتیان لێەکەوێ ئیتر کۆتایی پێێنە و شتەکە تەواو بوو کوژراوە ئە بابڕین با بگەڕینەوە ئەڵێ لەگەڵ ئەرکێ ئەرکێت خواجەمە ئەلاوەکانیان زۆر زۆر قورساگەر ناوێکم بە خەڵەت و داوای لێبرد نەکەم ئەمەنە زۆر ناوەکانیان یاعنی تۆ بەسبیرکەنەوە لە سەرەتا یاریەکە ئەم هەموو ناوە هەتاوەکو ئێستا دەناو و پانزە ناوە بیزناو نییە ئەرکێ هەر بە شەو هەر ڕێککەوتنێک لەگەڵ هەر ناوچەیەکەوێ بە چیرۆکێکی جیاواز سیەڵە با بڕین بڵین دەلیچمان کوشتووە نیە یەڵا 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 وکوا وکوا کابرە هەی لەوە خۆ دیار نەبوو بڵێ لە ژوورەوە بێ ئێوە تاوە چیەکەی لەویا تخواکەی لەویا بوو یەڵا بارحاڵ دیارە گڵی چوشتە کۆتایی هات گەلیچ کوژرا زام ناسیبێتی جەمعەت دەسە ناوەکەی پێڵێ ئەلەوە فلانە کەس بووە دەلیچم کشتووە لەی ناوە دەستکەوت ئەویش ناوەکەی پێوت دوایەوە باسیەوەکە کاڵێ باشە خۆ کەسێکی زۆر باش بوو ئەو با بڵین خەڵکی چارەسەرە کرد خەڵکێکی باش بوو لە پەرزگاکە بوو ئەو ناسی ئەو منی پاراست قاچێکی شکاوی وامزانی بە قاچم لە دەسێن بەڵام ئەو ڕزگاری کردووە قاچی چا کردووە All her ideas and discoveries written here, ill-gotten gains. I have a mind to burn that bloody tome. Is that the right call? جماعت لێرە باسیەوە کە بە حساب ئەم دەلیچە ئەم سستەرە ئەوە جگەلەوەی کە یارمەتیم کابرای یا و چاکی کردوەوە و چەندها کەسی تری ڕزگار کردو و چکەم کابرا بە کەسێکی چا وەسفی کرد یعنی بڕوان ناکە ئەو کەسە دەلیچ بوو بێ باشە چکە لە کەسێکی باش بووە بەیەکێک لەوانە قاچی ئەم شکاوە وای زانێەوە کە قاچی لەدەستیا بەڵام ئەم چاکی کردوێتەوە ئەڵێ هەموو ئەم کوشتانەی کە کردوێتی لە پێناو ئەم کتێبەیە بووە کە بە تەواوی بە حساب لە سروشتی ئینسان تێبگا بۆی ئینسان بە قوترکە پێشتر قسانم باس کرا دەلیچ خۆی باسی کردووەمانە یعنی بڵێ بەڵام ئەڵێ هەنێک کات کە تۆ ئیشی زۆر خراپەقی بۆ بە دەسێنانی ئامانجە یانی تۆ هەموو خەڵکە بێتوانە کوشی لە پێناو ئامانجێکی ترە ئەم کابرایی تر ئەڵێ با کتێبەکەم ئەگەر بەدەست ئەو بەساڵە لای حەزەکەم بی سووتێنم بەڕای تۆ شتێکی باشەکەم بی سووتێنم ناوەڵا بەچی بی سووتێنی وانە ئەو زانیاری شتی کۆ کردوەوە لەوی تازە و خەڵکە بێتوانە کوژراون با زانیاریەکان هەر بمێنێ وانە And pain blood for what we win. This book, this is your good sister's battlefield, her kingdom. You may be right. We can't return the dead to life, but their sacrifice can mean something. If you need me, I'll be at St. Paul's searching for something on the compass. Thanks for all this book. بس یوکا ایفور علی ام شرکین بو پاراسنیو کسانی که خوش مانوی. ئەو شتانەی کە بەدەستی هێنین بە خوێن بەدەستی هێنین بە کوشتار بانی خەڵکمان لێ کوژرێ خوێنمان ئەڕژێوەمانە ئەجا دوای ئەوڵێ ئەم کتێبە مەیدانی شەڕی ئەم ژنە بووە دەلیچ بووە لەبەرەوە ئێستەکەم هەموو خەڵکی کوشتووە ئەو کەسانەی کە کوژراون ژیانیان مانایەکیان مانایەکیێ بێ چونکە چارەسەری تایە بوو هەموو شتێک
چارەسەریتی ئاوابڵین بۆ قشکانی ئێسقان و ئەنواع وەشکاڵ نەخۆشی ئەلێبان نەی سووتێنین باشترە بەڕای من هەڵی بگرین هەڵ بگیرێ باشترە لە بەرەوەی ئەو کەسانی کە کوژراون بوون بە قوربانی با ببنە هۆی ئەوەی کە چارەسەر بن بۆ کەسانەی ترکە هێشتان نەمردوون ئەگەر شێکیان لێ بەسەر هاوە بەکارهێنانی ئەو زانیاریانەی کە لەناو ئەو کتێبەیە هەیە بە حساب چارەسەر بکرێن ئەوە دەلیچیش تەواو بەست خوا بزانم من جارە پێشم شتێک دەلیچ تەواو ئێستا دە ئارۆماوە جا بە حسابی ئەیڤۆر بێ لەو شێک کامپەسیش درکه بگر اول من کش با من تو زشت با قوت کم لیره اما با قوت که این تو زب قوت بین اما توش اما توش او توش او یلا تا زور باشه بر حال خوش ویستانم بام زنجیره لیره کتایی پی بینم هیوه دارم بدل تام بیتو کاتی که خوشتان لگلی بستر برده بی لزنجیری داتو اچین بولای ستو که بزنین زنیاری چی هیه لگل لسر ذا آروب زنین مسئله چی رو کیاری که با کیو یگا ذا آروب کجین و کمپس دوزین و هاو پیمانی لگل امانا درست کن یا نه وک پشگیره گی با دارم لایکی ویدیو کب کن لگل آورکن تان شیدی کن حتا هاو ویدیو یکی تر هر لخوشی آبن خواتان لگل